خوێندکارانی قۆناغی دوانزە لە ئێستادا لە هەوڵی ئەوەدان کە فۆرمی زانکۆلاین پڕ بکەنەوە و لە هەوڵی ئەوەدان کە فۆرمی زانکۆلاین کارا بکرێت و لە ئێستادا لە وەرگرتنەوەی کۆدەکانی تایبەت بە خۆیانن، بەڵام هێشتا فۆرمی زانکۆلاین کارا نەکراوە و چاوەڕوانی ئەوەن کە کارا بکرێت. بەڵام خوێندکار بە شێوازێکی دروست، بە شێوازێکی گونجاو چۆن فۆرمی زانکۆلاین پڕکاتەوە، چۆن ڕیزبەندی زانکۆکان بکات بەپێی ئەو کۆنمرەی کە بەدەستی هێناوە. گفتوگۆی ئەم بابەتە دەکەین لەگەڵ مامۆستا سۆران حەمە، مامۆستای زانکۆ. مامۆستا سۆران سڵاوت لێبێم، کاتت باش. خوێندکارێکی قۆناغی دوانزەی ئامادەیی کە کۆنمرەی هێناوە، هەر نمرەیەک بێت، نزم بێت یان بەرز بێت، بە شێوازێکی دروست چۆن فۆرمی زانکۆلاین پڕکاتەوە؟ سڵاوتان لێبێ و ڕۆژتان باش. سوپاس بۆ هەڵبژاردنی تەوەرەکە. هەڵبژاردنی خوێندکار بۆ وەرگرتنی لە زانکۆ و پەیمانگاکان طبعا لە ڕابردووە هەتاوەکو ئێستا بە چەند قۆناغێکا ڕۆشتووە. ناکرێ ئێمە باس لە زانکۆلاین کەین باس لە گرنگی پێشووی ئەم شێوازە نەکەین بۆ وەرگرتنی خوێندکاران. ئەتوانین بڵێین لە ساڵی 90ەکانەوە پێش ئەوەش کە کاتێ زانکۆ هەبووە، وەرگرتن میکانیزمێک یان شێوازێکی بۆ دیاری کراوە. ئەو شێوازەش پێکهاتووە لە کێبرکێی خوێندکار بۆ هەڵبژاردنی ئەو بەشەی کە حەزی لێتی، واتە کۆی پرۆسەکە پێکهاتووە لە ڕکابەری کێبرکێی خوێندکار بۆ ئەوەی کەوا بتوانێت بەشێک هەڵبژێرێ. ئەو قۆناغانەی کەوا ئەم سیستمی وەرگرتنی خوێندکارانی پیا تێپەڕی لە فۆرمی کاغەزەوە بوو. دوای ئەوە بەهۆی ڕوودانی پێشکەوتنەکان، بەهۆی هێنانی تەکنۆلۆژیا و سیستمی پێشکەوتوو، ئەمڕۆ ئێمە لە حکوومەتی هەرێمی کوردستان لە وەزارەتی خوێندنی باڵا توانراوە سیستمی زانکۆلاین بەدەست بخرێت، بکرێتە خزمەتی خوێندکاران بۆ ئەوەی کە بتوانن بە شێوەیەکی ئاسان خواستی خۆیان لە ناو فۆرمی زانکۆلاینا پڕ بکەنەوە، جێگیر بکەن. ئێمە وەکو مامۆستا تەنها ئەرکی ڕێنماییکردنمان لەسەرە، تەنها ئەرکی ئەوەمان لەسەرە کە خوێندکارێک پرسیارمان لێ بکە ئایا لە ڕیزبەندیەکە کوێ پێش کوێ بنووسم، ئایا من ئەو نمرەیەم هەیە کوێ وەری ئەگرێت. ئەرکی مامۆستا لێرە ئەرکێکی ڕاوێژکاریە. ئەبینیت لە ئەمڕۆیە لە ڕابردووە کە ئەم سیستمە کارا کرا لە ناو زانکۆکانە هۆڵێک تەرخان کرا بۆ ئەوەی کەوا خوێندکار بێت زانکۆلاین لە ناو زانکۆکان پڕکاتەوە. پێم وایە ئێستاش هەندێک لە زانکۆکان هاوکاری خوێندکار ئەکەن، بەڵام بەڕێز ئەزانی 38,000 تەلەبە، 40,000 تەلەبە، 54,000 تەلەبە کە ساڵان تەخەڕوجەکەن لە قۆناغی 12 بۆ زانکۆ، لەوە چێ زانکۆ تەحەمولی ئەو هەموو هینەینە خوێندکارەی نەبێت کە لە ناو زانکۆ. بۆیە ئەبینیت ئێستا بە شێوەیەکی بەربڵاو ئەکرێ لە سنتەرێک، ئەکرێت لە ڕاوێژکاری زانکۆیەک، ئەکرێت لە ڕێگەی کەسێکی شارەزا. دروستترین شێواز ئەوەیە کە خوێندکار پێش ئەوەی دەست بۆ سیستمەکە ببا بڕوا پرسیار بکە، یەکەم دەرەجەکەی خۆی بکا بە پێوەر، بزانێ ڕەنجی دەرەجەکەی خۆی چ کۆلێژێک ئەیگرێتەوە. ناکرێ من دەرەجەکەم لە 75 جایە داوای بەشێک بکەم کە لە ساڵی ڕابردوو لە 80 کەمتری وەرنەگرتووە یا لە 85 کەمتری وەرنەگرتووە. بۆ ئەم مەبەستە ئێمە یان ئەو بەڕێزانەی کەوا ئارەزوو ئەکەن هاوکاری خوێندکار بکەن داتابەیسێک دروست دەکرێت. ئەم داتابەیسە بەڕێزان تەنها ڕێنماییە، تەنها بەرچاوڕوونیە بۆ خوێندکار. چونکە ئێستا تۆ ئەگەر ببینی ئەڵێن کەمترین کۆنمرەی وەرگیراوی ساڵی 2023، مەرج نییە ئەو کۆنمرەی ئەمساڵیش وابێ، چونکە ئەچێتەوە پێشبڕکێ. ژمارەی ئەزموندەران لە پۆلی 6 دەری ئەخا کەوا ئیمساڵ ئێمە کۆلێجەکانمان و بەشەکانمان و زانکۆ و پەیمانگاکانمان چەندێک خوێندکار وەرەگرێ. بۆ ئەم مەبەستە خوێندکار ئەتوانێت سوود لە کەمترین کۆنمرەی وەرگیراوی ساڵی پێشوو بکات. زۆر باشە. کەواتە لە سیستمی زانکۆلاینە گرنگە لەوەی کە ئەزمون لە ساڵانی پێشووتریش وەربگیرێ لەو کۆنمرەی کە خوێندکاران هێناویانە. بەڵام هەنێ جایش ئێمە هەنێ خوێندکارمان هەیە لە کاتی پڕکردنەوەی زانکۆلاینەکە و لە دواییە کە ئەنجامەکە دەرەچێت ئەبینێت بە کۆنمرەکەی ئەو کەمتریش لە کۆلێژێک وەرگیراوە بەرزتر لەو. کەواتە ئەکرێت بڵێن ئەمە هەڵەی پڕکردنەوەیە لە کاتی زانکۆلاینەکە، لە فۆرمی زانکۆلاینەکە. زۆر سوپاس. یەکێکە لە هەرە گرنگترین پرسیارەکان. خۆتەزانی خوێندکاری قۆناغی 12 ئاشنایەتی لەگەڵ ئەم سیستمە لەو کاتەیە کە کۆدی پێدەن، خۆشی ناتوانێت دەستی بۆ ببا لەبەرەوەی شارەزایی لێی نییە. ڕاوێژ بە کەسێکە کە مامۆستایەک یان کەسێک لە سنتەرێک لە جێگایەک بێ. بەڕێزان خوێندکار لەم حاڵەتانەیە تووشی هەڵە ئەبێ. یەکەم نەزانێ کەمترین کۆنمرەی وەرگیراوی ئەو بەشەی کە خۆی حەزی لێتی. من ئەگەر لێرە تێبینی بکەی کەمترین کۆنمرەی وەرگیراوی ساڵی ڕابردوومان وەرگرتووە بە نمونە بۆ ئەوەی کەوا خوێندکار سوودی لێ ببینێ. کەواتە من پێویستە ڕەچاوی کەمترین کۆنمرەی پێشوو بکەم بۆ ئەوەی کەوا لە سیستمەکە بزانم ئایا قبوڵ ئەبم یا قبوڵ نابم. من لێرە ئەمەوێ شتێک بە بەڕێزتان بڵێم. بۆ بەشە پزیشکیەکان دەرسە زانستیەکان بنەڕەتە، واتە دەرسە زانستیەکانی بیرکاری، فیزیا، کیمیا، ئینگلیزی، کە دەرسی هاوپەیوەندە بۆ وەرگرتن لە زانکۆ، لێرەیە ئەگەر تێبینی بکەی ئەو بەشە زانستیانەی کەوا لە فۆڕمی زانکۆلاین پڕ ئەکرێتەوە کە لە ڕیزبەندیەکە کۆلێژی پزیشکی، پزیشکی ددان، دەرمانسازی، تەلارسازی، پەرستاری. با بێین وەری بگرین ئەبینین لە سیستمی زانکۆلاین کە ئەو کەمترین کۆنمرەی وەرگیراو 98 بووە بەڵام خوێندکارێک هەر حەزی لەم بەشەیە هەر حەزی لەم بەشەیە ئەگەر ئەبی تێبینی کەی سەیرەکەی کۆنمرەکەی ئەبێ لە 97.1 کەمتر نەبێ بۆ ئەوەی کە لەو شوێنە وەربگیرێ. واتە حکومەتی هەریمی کوردستان، وەزارەتی خوێندنی باڵا بۆ ئەوەی هەلی یەکسان بۆ هەموو خوێندکاران بڕەخسێنێ، ئەگەر خوێندکارێکمان هەبێ 98ی هەبێ، 99ی هەبێ، گریمان وەکو ساڵانی پێشوو سەتی هەبێ، بە ئاسانی ئەچێتە کۆلێژی پزیشکی یان ئەو هەنێک لەو بەشانەی کە خۆی ئەیەوێ. بەڵام ئەوەی لێرەیا گرنگە، خوێندکاری ترمان هەیە خواستی هەیە، حەزی لە بەشە پزیشکیەکانە، نەخێر حەزی لە بەشە ئەندازیاریەکانە، نەخێر حەزی لە زمان و وەرگێڕانە، کاتێ سەیر ئەکەی ئەبێ ئەم خوێندکارە کەمترین کۆنمرەی ساڵی پێشوو ڕەچاو بکا بۆی بزانێ ئایا دەرەجەکەی ئەو ئەکەوێتە زمنی وەرگیراوی پێشوو بۆ ناکرێ بۆ نمونە من کۆنمرەکەم ئەگەر تێبینی بکەی 72 بێ بەڵام من حەز بکەم بچمە بایۆلۆجی کە 92ی وەرگرتووە ئەها تێبینی ئەکەی بایۆلۆجی و parallel ەکەیشیەوە لە 90 نەهاتوەتە خوارەوە کەواتە ئایا ئێمە بەلایەنی بەلایەنی زۆرەوە ئەگەرێک دابنێین کە سیستمی زانکۆلاین بۆ نموونە ڕێژەیەکی زۆر تەلەبە وەرگرێ لەوەچێ بڵێین ئەو نەوەتە لە بایۆلۆجیا ببێت بە 89 بەڵام ئەم خوێندکاری کە هەمانە لێرە کە بۆ نموونە 76ی هەیە ئەم خوێندکارە ئەتوانێت لە بەشی وەرگێڕان لە بەشی تەکنۆلۆژیای زانیاری لە کارگێڕی کار لە ئابووری لە کیمیا لە کوردی وەربگیرێ واتە خوێندکار ڕەچاوی کەمترین کۆنمرەی وەرگیراوی پێشوو ئەکا بۆ ئەوەی کەوا بتوانێ هەڵبژاردنێکی دروست بۆ فۆڕمەکەی بکا. ئەم ڕیزبەندیە یارمەتی خوێندکار ئەدا لە کاتی داخڵکردنی بۆ ناو سیستمەکە هەڵە نەکا. بەڕێزان زۆر جار ئێمە ئەم ڕیزبەندیە داخڵ ئەکرێ بۆ خوێندکار لە کۆتا قۆناغا ڕاوێژ بە مامۆستایەک بە کەسێک ئەکا ئەڵێ وەڵا مامۆستا من زۆرتر حەزم لە ئینگلیزیە کەمتر حەزم لە کۆمپیوتەرە مامۆستا زیاتر حەزم لە کارەبایە کەمتر حەزم لە کۆمپیوتەرە کەواتە ئێمە ئەڵێین ئەمە ڕیزبەندیە بەڵام بیرمان نەچێ کێ ئەخوێنێ خوێندکار ئەخوێنێ من داوایەکی ڕاستەوخۆم بۆ دایک و باوکی خوێندکار بۆ مامۆستا و نزیکی خوێندکار حەزی خوێندکار بکە بە پێوەر بۆ وەرگرتن واتە من کە ئەمڕۆ لێرە وەستاوم و مامۆستام لە بەشی کارگێڕی پڕۆژەکان زانکۆی سلێمانی، ئەو کاتەی کە فۆرمم پڕکردووەتەوە حەزی من ئەم بەشە بووە بۆیە لە سەرەوە نووسیومە. بەڕێزان ڕاستە ڕیزبەندی گرنگە، بەڵام لە هەمووی گرنگتر حەزی خۆمە، من ئەمەوێ بۆ نموونە بڕۆمە بەشی پزیشکی ڤێتەرنەری، کەواتە من هەر کۆنمرەیەکم هەبێ ئەگەر لە زمنی وەرگیراوەکانا بێ پزیشکی ڤێتەرنەری ئەکەم بە یەکەم ئیختیار واتە مەرج نییە تۆ هەموو جارێک بەو ڕیزبەندی دەرەجەیە بێیتە خوارەوە بەڵکو پێویستە تۆ حەزی خۆ بکەی بە پێوەر بۆ ئەوەی لە ناو فۆرمەکە جێی بکەیتەوە ئێمە زۆر جار کۆمەڵە پرسیارێکمان لێ ئەکرێ مامۆستا ئەم فۆرمە کە پڕم کردەوە یەکسەر بینێرم من هەموو جارێ ئەمەم بە خوێندکارانی بەڕێز وتووە خوێندکاری ئازیز پێویست ناکات لە کاتی پڕکردنەوەی فۆرمەکە تۆ هیچ پەلەپەل بکەی. ئەمڕۆ یەم دە ئیختیار پڕ ئەکەمەوە، بەیانی دەی تر پڕ ئەکەمەوە. فۆرمەکە بە 50 ئیختیارەوە ئەڕوا بە پێی ئەوەی کە لە ڕابردووە بە ڕێنمایی بە ئێمە گەشتووە. 49 مەنووسە، پەنجای ڕێک بنووسە، لە 50 زیاتریش بنووسە ئەگەر دەرەجەکەو کەمە. من هەموو جارێ ئەو حاڵەتە بۆ خوێندکار دووبارە ئەکەمەوە، ئەگەر تۆ ئەتەوێت باشترین ڕیزبەندیو هەبێ ئەبێ زۆرترین ڕاوێژە هەبێ. یەک کەس مەکە بە سەرچاوە. ئەمڕۆ ئەمەوێ من پرسیار و زانیاریم دەست کەوێ لە سەر بەشی زمانی کوردی لە پەروەردەی بنەڕەت. نەخێر ئەمەوێ زانیاریم هەبێ لە سەر بەشی یاسا لە زانکۆی سلێمانی کە ئەبینی کەمترین کۆنمرەی 89ی وەرگرتووە. لێرەیا ئایا لە ڕیزبەندیەکە لە کوێ بینوسم؟ یاسا زۆر باشە، وەڵا زمانی کوردیش باشە. ئایا من ئەمەوێ لە داهاتوو ببم بە ئەندازیار یا ببم بە مامۆستای کوردی؟ ئەم حەزە لە مرۆڤە وا ئەکا ڕیزبەندی فۆڕمەکەی بەو شێوەیە بێ کە خۆی حەزی باشە مامۆستا کەواتە خوێندکار نابێت سەربەخۆ فۆڕمەکە پڕکاتەوە و سەربەخۆ کارەکانی بکات؟ بەڵێ. ئەبێت. ئەبێ ڕاوێژی هەر تیا بێت. بە تەئکید خوێندکار پێویستە بۆ پڕکردنەوەی فۆڕمی زانکۆلاین ڕاوێژ بە کەسانی شارەزا یان کەسانێک بکا کە ئەزموونیان هەبێ. ئەبینیت لە ئێستایا زۆرێک لە ئەو کەسانە دانیشتوون خەریکی پڕکردنەوەی فۆڕمن هەندێکی کردوێتی بە بەلایەنی بازرگانی کە بەداخەوە خۆزگە ئێمە ناوەندێکی حکومی ئەوەمان هەبوایە ڕاستەوخۆ خوێندکار تەنها بچوایە لەو شوێنە ڕاوێژ بکا بەڵام ئەبینی مامۆستاکەی لە مەکتەب بۆ نموونە مامۆستایەک لە زانکۆ، کەسێکی شارەزا و دەرچوویەکی زانکۆ ئەتوانێ بەرچاوڕوونی پێ بدا، بەڵام وەکو وتمان سەرچاوەی سەرەکی بۆ ئەوەی کەوا خوێندکار فۆڕمێکی دروست پڕکاتەوە پێکهاتووە لە حەزەکانی خۆی، ئایا ئەیەوێ بچێتە چ بەشێک. بە ڕاوێژ بە کەسانی شارەزا. بەڵێ پێویستە ڕاوێژ بە کەسانی. باشە مامۆستا وەکو کۆنمرە، کۆنمرەی ئەمساڵ بەراورد بە ساڵی ڕابردوو بەرز و نزمەکەی چۆنە ئەگەر بەراورد بکەم بۆ بکەیت و چۆن مامەڵە لەگەڵ خوێندکارێک ئەکرێ کە کۆنمرەی بەرز نزمی بەدەست هێناوە لە پەنجاکانە کۆنمرەکەی ئایا ئەمیش ئەتوانێت فۆڕمی parallel و زانکۆلاین پڕکاتەوە؟ زۆر سوپاس ئەوە یەکێکە لە پرسیارە گرنگەکان کە ئێستا زۆرێک لە خوێندکاران چاوەڕێی ئەوەن کە ئایا بزانن ئایا کەمترین کۆنمرەی وەرگیراوی ساڵی ڕابردوو چەندێکە؟ ئێمە بەپێی ئەو database ەی کە کردوومانەوە وەرمان گرتووە کە ئەگەر تێبینی بکەی کەمترین کۆنمرەی وەرگیراوی ساڵی ڕابردوو لەسەر ئاستی پارێزگای سلێمانی بۆ زانکۆی سلێمانی بە نموونە وەرمان گرتووە سەیرەکەی زانستە ئەندازیاریە کشتوکاڵیەکان زانستی ئاژەڵ 57 ی وەرگرتووە سەیرەکەی بە parallel ەکەی 54 بەڕێزان ئەمە هەواڵێکی دڵخۆشکەرە چونکە ئەگەر ببینی لە ڕاگەیەندراوەکەی وەزارەتی خوێندنی باڵا بە سوپاس و پێزانینەوە ئەڵێ زۆرترین خوێندکار جێ ئەکەینەوە چونکە خوێندکار هەمیشە ئارەزووی ئەوە ئەکات لە زانکۆ جێی بێتەوە نەخێر لە پەیمانگایەک جێی بێتەوە ئەبینی کەمترین کۆنمرەی وەرگیراو 57 ساڵی وامان هەبووە لە 60 کەمتری وەرنەگرتووە ئەزانی 57 هەتا 100 هەتا 60 لەوە چیە سەدان خوێندکاری بەربکەوێت. سەدان خوێندکارمان هەبێ لە نێوان 57 بۆ 60 هەیبێ. ئەو خوێندکارانی کەوا کۆنمرەکەیان لە خوار شەستەوەیە تێبینی بکەن لە خوار شەستەوە ئەو بەشانەی کە لە ساڵی ڕابردوو وەری گرتوون کوێن ئەو بەشانە ئەگەر بەڵێ مامۆستا بۆمان ڕوون بکەیتەوە؟ ئەو بەشانەی کە ساڵی ڕابردوو بە کەمترین کۆنمرەی لە خوار شەستەوە وەری گرتووە زانستی خۆراک و کۆنترۆڵی جۆری، کارگێڕی کاری کشتوکاڵی و گەشەپێدان، سامانە سروشتییەکان، بەشی شەریعە، پەروەردەی ئایین، گەشت و گوزار، خوێندنی ئیسلامی، بنەماکانی ئایین، زانستی ئاژەڵ. کەواتە بەشی زۆر گرنگ و باشی تیایە. کۆمەڵێک بەشی زۆر زۆر باشی تێدایە کە خوێندکار ئەتوانێ ئیسفادەی لێ بکا و من لێرەیا پێشنیارم ئەوەیە لە کاتی پڕکردنەوەی فۆڕمەکە مەترسە لەسەر ئەوەی دەرەجەکە و کەمە شەرم هەبێ لەسەر ئەوەی کە بەخوا من شەستم هەیە جا شەست کوێ وەریەگرێ بەڕێزان زۆر جار هەواڵێکی negative یان بۆ نە کۆمەڵێ ئەشیعەی چۆن ئەڵێی negative بڵاوەکرێتەوە شەستێ هەیە جا خۆ شەست هیچ شوێنێ وەری ناگرێ بەخوا مەحەدیش لەوە چێ ناوو نەیەتەوە تۆ ئەی باشە بۆچی دەرەجەیەکی بەرزت نەهێناوە کاکە لە کۆتاییە لە کۆتاییە ئێمە نایەین بۆ نمونە کەسایەتی خوێندکار یان بۆ نمونە ئەو هەستە خۆشی ئەوی تایە ئێمە تێکی بشکێنین بەڵکو تۆ وەرە لەسەر فۆڕمەکە لەسەر کەمترین کۆنمرەی ساڵانی ڕابردوو بە شێوەیەکی زانستی ورد بگەڕێ چ بەشێک لە زمنی دەرەجەکەی ئەوا هەیە پڕی کاتەوە. من زانیاریەکی گرنگ لێرە کە پێویست بێ بۆ خوێندکارانی بەڕێز ئاشکرای کەم، خوێندکاری بەڕێز تەنها شاری سلێمانی مەکە بە پێوەر، ئەگەر ئەزانی کۆنمرەکە لە خوار شەستەوەیە یان لە 50 هەتاوەکو 65ە تکایە سلێمانی، چەمچەماڵ، دوکان، هەڵەبجە، کەلار، کفری، خانەقین هەموو ئەمانە لە سنووری پارێزگاکەی خۆت پڕ بکەرەوە بۆ ئەوەی کەوا زۆرترین چانسی وەرگرتنت هەبێ لە زانکۆلاین. زۆر جار خوێندکار ئەڵێ مامۆستا بەخوا من دایک و باوکم ڕێگەم پێ نادا یان حەز ناکا بچمە دەرەوەی شار من ئەبێ بەس تەنها لە ناو شاری سلێمانی بخوێنم من ئیمکانیەتم ئەوەیە. بەڵام بیر لەوە بکەرەوە تۆ دوای خوێندنەکەت و ئەزموونێک یان شارەزاییەکی ئەوتۆ پەیا ئەکەی ئەڵێی شەڵا خۆزگە منیش وەکو فڵان کەس بڕۆشتمایە ئەو بەشەم لە فڵان شوێن بخوێندایە. چانس بۆ خوێندن بەو شێوە ڕووبەرەکەی فراوانە بێ کە تۆ فۆڕمەکەت هەموو هەرێمی کوردستان وەربگریت بزانی دەرەجەکەی تۆ ئەکەوێتە چ range ێکەوە range ی دەرەجەکەی تۆ ئەکەوێتە چ کۆلێجێکەوە چ پەیمانگایەکەوە و ئایا ئەو کۆلێج و پەیمانگایانە لەگەڵ حەزی خۆتا ئەگونجێ من پێم وایە خوێندکار بۆ خوێندنەکەی ئەگەر خوێندکاری سلێمانی قەیچێکە ئاکرێ بەردە ڕەش بنووسە. نەیبەستیتەوە بە شوێن و پارێزگاکەی خۆتەوە. مەیبەسەرەوە بە شوێنەوە بۆ ئەوەی. کۆ نمرە کەمەکان چانسی وەرگرتنیان هەبێت. زۆر باشە مامۆستا با بێینە سەر بابەتێکی دیکە لەوانەیە خوێندکارێک کۆنمرە گشتیەکەی زۆر زۆر باش بێت بەڵام بۆ منە کە بیەوێ لە. کۆلێژێکی وەکو زمانی ئینگلیزی بخوێنێت کە پێویستە دەرسی ئینگلیزیەکەشی ئەو کۆنمرەی گونجاو بێت بۆ ئەو کۆلێژە. کەواتە چۆن مامەڵە لەگەڵ ئەم دەرەجانەیا ئەکرێت لەگەڵ وانەکانا نەک لەگەڵ کۆنمرەی گشتی خوێندکارەکەیا؟ زۆر سوپاس. یەکێکی تر لەو پرسیارە زۆر گرنگانەیە کە ئێمە لە کاتی پڕکردنەوەی فۆڕمی زانکۆلاین یان کاتێک کە خوێندکار پرسیارمان لێ ئەکا مامۆستا من کۆنمرەکەم بەرزە بەڵام پێم ئەڵێن بۆ ناچیتە یاسا؟ بەڕێزان ئێمە بەشی زانستی وێژەییمان هەیە و بەشی پیشەییەکانمان هەیە. بەداخەوە هەتاوەکو ئێستا پیشەیەکان بەس تەنها یەکەمەکانیان ئەتوانن بڵێن دێنە زانکۆ، خۆزگە قەرار بگۆڕایە ئێمە کۆمەڵێ بەشی پیشەیی زۆر باشمان هەیە کە لە ناو زانکۆ کە خوێندنی ئامادەی پیشەیی ئامادەی بازرگانی ئامادەی گەشت و گوزار ئەتوانێ بێ بخوێنێ. ئەچمەوە سەر پرسیارەکەی جەنابت بەشە وێژەییەکان ئەگەر سەتی هەبێ سەی هێنابێ گریمان ئەم خوێندکارە یا ئەچێتە یاسا ئەچێتە ئینگلیزی یا ئەچێتە وەرگێڕان بەڵام ئێمە ئەگەر بمانەوێ خوێندنی زانکۆیی یان خوێندنی باڵا لە ماحەد و لە زانکۆ بۆ خوێندکار ڕوون کەینەوە ئەبێ گرنگی بابەتەکەی پێ بڵێین. خوێندکارێک ئەگەر حەزی لێ بێ بچێتە کارگێڕی کار یان بچێتە کارگێڕی کاری کشتوکاڵی کە هی ئەو بەشانەیە تازە دروست بوون واتە ئەم بەشانە لەسەر ڕێنمایی یەک دروست کراون کە خوێندکارمان پێویستە لەم بەشانە کادری لەو بەشەمان پێویستە. خوێندکارێک کە وتی بەڕێزتان باستان کرد کۆنمرەیەکی بەرزی هەیە حەزەکا بچێتە بەشی زمانی ئینگلیزی. سەیرێکە ڕەفیقەکەی، مامۆستاکەی، کەسێک پێی ئەڵێ تۆ بەو دەرەجە بەرزە بۆ ئەچیتە ئینگلیزی بۆ ناچیتە بەشی یاسا؟ لێرەیا هەڵبژاردنی بەش لەسەر حەزە و ئێمە هانی خوێندکار نەدەین بچێتە شوێنێک و کە قودرەتی نەبێ. لێرەیا پرسیارێک دێتە پێشەوە بۆچی نایەین سەیری ساڵانە لە مانگی حەوتا ئەزانی هەزاران تەلەبە داوای گواستنەوە و دابەزاندن ئەکا بۆ ئەمە دروست ئەبێ؟ یا هۆکار ئەوەیە کە ئەم خوێندکارە نەیزانیوە ئەم بەشە چیە و هاتووەتە ناوی کەوتووە تیایا کە ئەکەوێ شەرمەی گرێ ئەڵێ بەخوا من هەر حەزم لەم بەشە نیە چێ دایەبەزێنێ بۆ بەشێکی تر ئینجا کە دایبەزاند و زەرەرەکا بەڕێزان یەکەم لە جیلی خۆی دابڕێ دووەم حەزی تێکەچێ ئەم خوێندکارە update نابێتەوە درەنگ update ئەبێتەوە دابەزاندن هۆکارێکی تریشی تۆ ساڵێکی خوێندنی لە دەست ئەچێت واتە تۆ ساڵێک لەو پرۆسەی خوێندنە لەگەڵ هاوڕێکانت دواکەوتی، ساڵێک لەناو سیستمی خوێندنا تۆ تووشی گرفت بووی. لێرەیا بەڕێزان هەڵبژاردنی بەشێکی دروست تەنها پێویستی بە پشوودرێژی زۆرترین ڕاوێژ هەیە. باشە مامۆستا خوێندکارێک ئەمساڵ فۆرمی زانکۆلاین پڕ ناکاتەوە ساڵی داهاتوو چۆن مامەڵەی لەگەڵ ئەکرێت؟ دەست خۆش. هەر خوێندکارێک ئەمڕۆ فۆرمی زانکۆلاین ئەمساڵ فۆرمی زانکۆلاین پڕ نەکاتەوە پارێزگاری لە کۆدی کە ئەمڕۆ پێم وایە دەستکراوە بە دابەشکردنی کۆدی زانکۆلاین لە مەکتەبەکان ئەم کۆدە لای خۆی بپارێزێ بۆ ساڵی داهاتوو مافی ئەوەی هەیە لەسەر ئەو کۆدە زانکۆلاین پڕکاتەوە و بە گوێگرتن لە ڕێنماییەکان چونکە بەڕێزان ئەو ڕێنمایی بۆ ئیمساڵ دروستە لەوە چێ ساڵی داهاتوو وەزارەتی خوێندنی باڵا ڕێگە بدا ڕێگە نەدا یان من کە ئەمڕۆ کۆنمرەیەکم هەیە بە نمونە کۆنمرەی 84م هەیە و وەرگیراوم لە هەندەسەی کارەبا یان وەر ئەگیرێ لە هەندەسەی کارەبا نەوەڵا پڕی ناکەم و بەشکم ساڵی داهاتوو بتوانم بچمە بەشی یاسا یان بچمە بەشی بایۆلۆجی. کاتێک کە تۆ ئەم ساڵ دەرچووی بە پێی کۆنمرەی ئەم ساڵ تەعامول لەگەڵ تۆ ئەکرێ. بەڵام کاتێک کۆدەکەت پارێزگاری لێ ئەکەیت و ساڵی داهاتوو زانکۆلاین پڕەکەیتەوە تۆ ئەچیتە مونافەسەی ساڵی داهاتووە. کەواتە ئایا ڕێژەی ئەزمووندەرانمان کۆنمرەی هاتووی خوێندکار لە پۆلی دوانزە یەکسانە؟ نەخێر هەموو ساڵێ وەکو یەک دەرەجە نایەت. دوو ساڵ لەمەو پێش لە سەنتەری سلێمانی زیاتر لە 80 تەلەبەمان هەبووە کە دەرەجەکانی لە نێوان 98 بۆ 100 بووە. ئەمساڵ بە دەگمەن تەلەبەمان دەستکەوێ کەوا دەرەجەی لە نێوان 99 بۆ 100 بێ. 99 مان هەیە بەڵام ڕێژەی 100 مان زۆر زۆر کەمە. کەواتە کەم هاتنی کۆنمرەکان یان بۆ نمونە بەرزترین کۆنمرە ساڵ بۆ ساڵ ئەگۆڕێ. ڕێنماییم بۆ خوێندکار ئەوەیە ئەگەر ئەمساڵ ئەتەوێ زانکۆلاین تەقدیم کەی تەقدیمی کە، بەڵام ئەگەر نیەتی خوێندنی نییە بڕۆ خوێندنەکەی تەئجیل باشە ئەمساڵ نمرە دابەزیوە یان نمرە بەرز بۆتەوە مامۆستا؟ بۆ هی ئەمساڵ بۆ وەرگرتنی ئەمساڵ ئێمە بەراورد بە ساڵی ڕابردوو. بەڵێ بۆ وەرگرتنی ئەمساڵ خوێندکار پڕ ئەکاتەوە لە دوای ناو هاتنەوە ئێمە ئەتوانین فەرقەکە و جیاوازیەکە ببینین بەڵام ئەتوانین بڵێین 23 بە 22 23 بەرامبەر بە 22 ساڵی 23 هەلی خوێندن زۆر بوو بە سوپاسەوە وەزیری خوێندنی باڵا هەلێکی زۆری ڕەخسان بۆ خوێندکاران لە سیستمی زانکۆلاین بۆ ئەوەی کەوا خوێندکار مەحروم نەبێ لە خوێندن بەڵام لە ساڵی 22 لەوەچێ ئەو هەلە کەم بووبێ هۆکارەکەشی چی بوو ڕێژەیەکی زۆر دەرەجە هاتبوو بۆیە کۆلێجەکان بەرز بوونەوە. کاتێک کە کۆلێجەکان بەرز دەبنەوە سەیرەکەی چانسی دەرەجەی خوار 65 لە 50 بۆ 65 کەمەبێتەوە. ئەو کاتە ئەبینیت بەو ڕێژەیە پەیمانگاکانیش بەرزەبنەوە. کاتێک کە تۆ تێبینی کەمترین کۆنمرەی وەرگیراوی ساڵی پێشوو ئەکەیت، سەیرەکەی خوێندکارەکە بەراوردێکا بە دەرەجەکەی خۆی، ئایا دەرەجەکەی خۆی ئەکەوێتە چ کۆلێژ و بەشێکەوە. بۆ ئەم مەبەستە خوێندکار زۆر جار پەنا بۆ حاڵەتێکە با ئەڵێ نا من ئمساڵ فۆڕمەکەم پڕ ناکەمەوە ئەیخەمە ساڵێکی تر بەشکم ساڵی داهاتوو چانسم هەبێ. بەڕێزان ئەمەوێ ئەو خاڵە دووبارە کەمەوە خوێندکار ئەگەر ئەمساڵ تەقدیم نەکات بیخاتە ساڵی داهاتوو تۆ ساڵی داهاتوو ئەچیتە کێبرکێی تازەوە چوزانی ساڵی داهاتوو کۆنمرە بەرزە یان کۆنمرە مامناوەندە یان کۆنمرە بەو شێوەیە کە تۆ ئەتەوێ. بەڵێ. وە حەقیقەتەن بابەتێکی تر کە لێرە گرنگ بێ ئێمە ئیشارەتی پێ بدەین خەڵکی چ پارێزگایەکی یان دانیشتووی چ پارێزگایەکی ڕێژەی وەرگرتنی تۆ لەوێ چانس زیاترە. چونکە ئێمە کاتێک کە زانیاری خوێندکار ئەبینین لەسەر وەرگرتنی فۆڕمی زانکۆلاین دوای ناوەکەی داوای چیمان لێکا ئەڵێ دانیشتووی چ شوێنێکی واتە ئێمە چانسی وەرگرتنی خوێندکار لە سنووری پارێزگای سلێمانییە بە زانکۆ و پەیمانگاکەیەوە بۆ ئەو خوێندکارەیە کە دانیشتووی ئێرەیە زۆرترین چانس ئەدرێ بەمە بەڵام بۆ تێکەڵکردنی خوێندکار و بۆ ئەوەی کە بە شێوەیەکی یەکسان خوێندکار لە سەرجەم بەشەکان بۆ نموونە پزیشکی سلێمانی، پزیشکی کۆیە، گەرمیان، هەولێر، دهۆک، زاخۆ. هەر شەش پزیشکەکە ئێمە بە کۆنمرەیەک دائەوەزین، ئەگەر تێبینیو کردبێت ساڵی پێشوو 98 ە. کەواتە 98 هەر لە سلێمانی هەتاوەکو زاخۆ کێبرکێی لەسەرە. خوێندکارێک لە سەنتەری شاری سلێمانی حەزی لە پزیشکی بێ، ئەم کۆنمرەیە بۆ زاخۆش ڕاستە. خوێندکارێک ئەڵێ بەشکم لە زاخۆ بە چەند point ێک کەمتر هەلی وەرگرتنی من هەبێ. بۆیە لێرەیا من ئەڵێم لە کاتی نووسینی فۆڕمی زانکۆلاینە تکایە سەیری ڕووبەری هەموو هەرێمی کوردستان بکە بۆ ئەوەی کەوا بتوانی زۆرترین شوێن بنووسیت کە نزیکی کۆنمرەکەی مامۆستا کاتمان نەماوە بە کوردی پێم بڵێ کورسی کۆتاکان چییە و چۆن مامەڵەی لەگەڵا ئەکرێت؟ ئەو کورسیانەی کەوا لە کۆتاییا خوێندکا کە ئەمێنێتەوە و خوێندکار پڕی نەکردۆتەوە ساڵانە کە وەزارەتی خوێندنی باڵا ناوەکان دەرئەچێنێت و پرۆسێسەکە کۆتایی دێت هەندێک شوێن هەندێک کۆلێج ئەگەر تێبینی بکەی ئەو کۆلێجانەی کە ئەکەوێتە کۆتاییەوە شوێنیان بەتاڵە بۆیە ڕاگەیاندنی دووەم یان چانسی دووەم بەو کەسانە ئەدرێ جاری وا هەیە یەک ڕۆژ یەک ڕۆژ سکاڵا هەیە خوێندکارێک فۆڕمەکەی غەڵەت پڕ کردوێتەوە فۆڕمەکەی نەڕۆشتووە فۆڕمەکەی سوتاوە زۆر جار خوێندکار گرفتی ئەمەی بۆ دروستە بێ بۆ ئەوەی کەوا جارێکی تر بتوانێت بچێتەوە ناو سیستمی زانکۆلاین پێویستی بەوە هەیە سکاڵایەک تۆمارکات لە دوای ناو هاتنەوە خوێندکار هیچ نەترسێ ڕۆژێک یارمەتی خوێندکار ئەدرێ یان دوو ڕۆژ یارمەتی ئەدرێ کە سکاڵا تۆمار کا یان گۆڕینی بەشەکەی بکا لەسەر سیستمی زانکۆلاین و هیوای سەرکەوتن بۆ. سپاس بۆ بەڕێزت، سپاس بۆ ئامادەبوونت مامۆستا. زۆر سپاس بۆ زانیاریەکانی هیوادارین کە هەموو خوێندکاران بتوانن ئەگەر پەلە قسەم کردبێ بەس بۆ ئەوەی کە بتوانم هاوکاری خوێندکار بکەم زۆرترین زانیاری بدەین. بە هیواین سوودی گەیان بێ بە خوێندکاران. سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ.